Treasure Island by Robert Louis Stevenson. Episode 7 How My Sea Adventure Began. دورگەی گەنجینە بەشی حەوتەم چۆن سەرکەشیەکەم دەست پێ کرد لە ناو دەریا. The mutineers did not return that day. ئەو ڕۆژە یاخیبووەکان نەگەڕانەوە. However, Hunter never woke up again and died sometime that following night. هەرچەندە هەنتە شەوی دواتر کۆچی دوای کرد و بە هیچ شێوەیەک هەڵنەستایەوە. The captain had been shot in the shoulder and the leg. کاپتن قاچی و شانی بریندار ببوون. However, the doctor stated that he would certainly recover provided that he was given enough time to rest. هەرچەندە بە شێوەیەکی هەمیشەیی دکتۆر وتی کەوا بە باشی چاک دەبێتەوە ئەگەر بە تەواوەتی پشوو بدات. That left us just four healthy men, the doctor, the Squire Grey and myself. تەنها چوار لە ئێمە بە تەندروستیی باشەوە ماینەوە، دکتۆر و ئاغا و گرێی و من. After eating lunch, دوای خواردنی نانی نیوەڕۆ, the doctor picked up 2 pistols, a musket, a sword and the treasure map and walked quickly into the woods to the north. دکتۆر دوو تفەنگی هەڵگرت، هەروەها دەمانچەیەک و شمشێرێک و لەگەڵ نەخشەی دورگەی گەنجینە و ڕاستەوخۆ بە خێرایی بەرەو باکوور ڕۆیشت بەناو دارەکاندا. I thought that he was probably going to see بێنگان. من زانیم کە بێگومان ئەوە دەچێت بۆ دیتنی بێنگان. I started to wash out the log house. من دەستم بە شوشتنی خانووە دارینەکە کرد. It was hot and it was filled with blood and dead bodies. خانووە داریەکە زۆر گەرم بوو و هەروەها پڕ بوو لە خوێن و جەستەی یاوی مردوو. I hated it and wanted to get away. من بێزار بووم و هەروەها دەمویستکەوە نەجاتم بێت. After a moment's thought, and while the Squire and Grey were not looking, I filled my pockets with biscuits, took 2 pistols, and immediately left the log house. دوای ئەوەی تۆزێک بیرم کردەوە و کاتێکەوە ئاغا و گرێ ئاگایان لێ نەبوو، من گیرفانەکانم پڕ کرد لە بسکویت و دوو تفەنگم هەڵگرت و ڕاستەوخۆ خانوودارینەکەم بەجێهێشت. This was the second reckless thing I had done, and this time I had left only 2 men to protect the stockade. ئەوە دووەم سەرکێشیم بوو کەوە ئەنجاممدا و ئەو جارە تەنها 2 پیاوم لێ جێهێشتووە بۆ ئەوەی پارێزگاری لە سەنگەرەکە بکەن. But like the first act, it would help to save us. بەڵام وەکو جاریەکەم ئەوە بۆ هۆی ڕزگارکردنی ئێمە. I had decided to go down to the White Rock and find Benken's boat. بڕیارمدا کەوا بچمە خوارەوە بۆ ئەوەی بەردە سپیەکە بدۆزمەوە و هەروەها بەلەمەکەی بێنگەم بدۆزمەوە. It was beginning to get dark now. خەریک بوو کەوا تاریک دەکەوت. And as I walked among the trees, I saw a boat with Silver and some other men on board rowing from the Hispaniola to the beach. لەو کاتێکەوە من بەنێو دارەکاندا دەڕۆیشتم، بەلەمێکم دیتکەوە لە ئیسپانیۆلاوە بەرەو کەناری دەریاکە دەڕۆیشتکەوە سلڤە و هەندێک پیاویتری لەسەر بوو. I went on to find the White Rock as the light died, and it was almost totally dark by the time I finally found the little boat. من بەڕێکەوتم بۆ ئەوەی بەردەستپێکە بدۆزمەوە لەو کاتەدا کەوا من بەلەمەکەم دۆزیەوە تەواو تاریک ببوو. It was very small even for me, and it was made from a frame of rough piece of wood covered in goat skin. بەلەمەکە زۆر بچووی بوو تەنانەت بۆ منیش و هەروەها لە پارچەداری تەنک پێک هاتبوو و هەروەها بە پێستی بزندا پۆشرابوو. There was also a paddle. Now that I had found the boat, I had another idea. هەروەها سەوڵێکی لێبوو و لەو کاتێکەوە بەلەمەکەم دۆزیەوە بیرۆکەی چترم بۆ هات.
I could use the boat to go secretly out to the Hispaniola in the dark. من دەتوانی بە نهێنیەوە بەو بەلەمەوە بچمە لای کەشتی ئیسپانیۆلا and cut her free from her anchor to stop the pirates going to sea. و هەروەها دەتوانم کەوە لەنگەرەکەی بپسێنم بۆ ئەوەی ڕێگری لە چەتەکان بکەم بۆی دووبارە بگەڕێنەوە ناو دەریا. By now it was very dark. زۆر تاریک کەوتبوو. I could see the pirates campfire further along the beach. من ئەو شوێنێم لێ دیار بوو کەوە چەتەکانی لێبوون و ئاگریان داگیرساندبوو. And just one light out in the water which showed me where the Hispaniola lay. و لە ناو دەریاکەدا تەنها یەک ڕووناچی دیار بوو کەوە ئەوە شوێنی کەشتی ئیسپانیۆلا بوو. I carried the little boat down to the water and with some difficulty climbed in. بەلەمەکەم خستە ناو ئاوەوە و بە هەر شێوەیەک بیت چوومە ناو بەلەمەکەوە. The tide had changed and was going out. پۆڵەکانی دەریا خەریک زیادی دەکرد. It was hard to get the little boat to move in the right direction, but despite this I managed at last to get near the ship. زۆر قڕوز بووکەوە ئەو بەلەمە بچووکە بۆ ئاڕاستەی ببەیکەوە تۆ دەتەوێت، بەڵام لە کۆتاییدا توانیم نزیک ببمەوە لە کەشتەکە. When I found the anchor rope, I took out my knife and started to cut it. کاتی کەوە گەیشتمە نزیک کندری لەنگەرەکە، چەقۆیەکەم لە گیرفانم دەرێنا دەستم کرد بە بڕینی. As I was cutting, I could hear the two men arguing and fighting in the ship above me. کاتی کەوە خەریکی بڕینی کندری لەنگەرەکە بووم، گوێم لە دەنجی دوو پیا بووکەوە گفتوگۆیان دەکرد و هەروە شەڕیان دەکرد لەناو کەشتێکە لەسەری منەوە. It was clear that they had drunk a lot of rum. بۆ من ڕوون بوو کەوە ئەوان زۆر شەرابی ڕەمیان خواردبوویەوە. And I knew one of the voices, it was the voice of Israel Hands. و هەروە یەکێک لە دەنگەکانم ناسیەوە، ئەویش دەنجی Israel Hands بوو. On finally cutting through the rope, the ship suddenly started to turn and move with the tide along the narrow passage of water. لە کۆتاییدا کاتی کەوە تەواوی کندرەکەم بڕی، کەشتیەکە لە ناکاو بە ڕێرەوەکی تەسکی ئاوەوە تێپەڕی. It moved quickly and my boat moved along with it. زۆر بە خێرایی دەڕۆیشت و هەروەها بەلەمەکی منیش لەگەڵەوەدا دەڕۆیشت. At one point I saw that I was close to the waves and the beach where they were breaking. و لە ناکاو خۆم دیتەوە کەوا من کەوتیمە ناو شەپۆڵە بەهێزەکانی دەریاوە. The campfire was closer now. ئەو شوێنێکەوە چەتەکانی لێبوون و ئاگریان لێ کردبوویەوە زۆر لێم نزیک ببوویەوە. With the pirates all around it and I heard words from a song I had heard them sing many times on the ship. هەموو چەتەکان دەوریان لە ئاگرەکەدا بوو و من گوێم لە هەمان گۆرانی دەبووکەوە چەند جارێک لەسەر کەشتەکە گوێم لێ بوو. But one man of her crew alive, what put to sea with 75. وەڵام یەک پیاو لە دەستەی کەشتێوانیەکە لەسەر کەشتیەکە بە زیندوی مایەوە لە کاتێکدا کەوە 75 تری خستە ناو ئاوەوە. I lay down in the bottom of that very small little boat and I believed that I was going to be thrown out into the sea to die. من لە بەشی بنەوەی ئەو بەلەمە بچووکە پاڵ کەوتم و پێم وا بوو کەوا من کەوتومەتە قوڵای دەریا و هەر لەوێشدا دەمرم. I must have stayed like that for hours. من پێویست بوو چەند کاتژمێرێک بەو شێوە بمینێمەوە. Being thrown about on the waves, expecting to die at any moment, but also exhausted. بەو شێوەیەکەوە کەوتبوومە ناو دەریا و ناو شەپۆڵەکانەوە، تەنها چاوەڕوانیەوەم دەکرد کەوا لە هەر چتکەیەکدا بمرم و لە هەمان کاتدا زۆر شەکەت و ماندووش بووم. Slowly I fell asleep and dreamed about home and the Admiral Bimbo. لەسەر
کەوتمە خەوێکی قوڵەوە و خەونم بە نیشتیمان و هەروەها بە ئادمیڕاڵ بین بۆ دەبینی. Alone at sea بە تەنیا لە دەریادا. When I woke the sun was up کاتێک لە خاو هەستام ڕۆژ هەڵات بوو. And I found myself about a quarter of a mile off the southwest end of the Treasure Island. خۆم چارێگە میلێک لە باشووری ڕۆژئاوای دورگەی گەنجینە دیتەوە. However, the shore was very rocky and the sea rough, so I could not risk trying to go ashore. هەرچەندە قەراغی دەریاکە زۆر بەردی لێبوو و شەپۆڵەکانی دەریا زۆر بەهێزبوون، بۆیە من نەمتوانی خۆم بگەینمە قەراغی دەریاکەوە. I tried to paddle but the boat was difficult to steer and water started to come in. من دەستم بە سەوڵ لێدان کرد، بەڵام بە قورسی دەتوانی ئەو بەلەمە جێگیر بکەی و ئاویش سەبرە ئاو دەهاتە ناویەوە. I felt horribly frightened. من زۆر دەترسام. How could I hope to reach land? چۆن دەتوانم جارێکی تر هیوا بۆی بخوازم کەوا بگەمەوە سەر زەوی. Sometimes later, as I moved around the coast, I suddenly saw the Hispaniola in front of me less than half a mile away. دوای ماوەیەک کاتێک کە لە کەناری دەریاکەوە دەسوڕامەوە لە ناکاو نیو میل دوورتر لە خۆمەوە کەشتی ئیسپانیۆلام دیت. Her sails were moving freely in the wind and it was clear to me that no one was sailing here. چارۆکەکانی بە ئازادانە بەهۆی هەواوە دەخولانەوە و لەو کاتەدا بووم بە دیار کەوتکەوە هیچ کەسێک ئەو کەشتیە لێ ناخوڕێت. I thought that the two men must be asleep from the rum. پێم وابوو ئەو دوو پیاوانەی کەوا لەسەر کەشتیەکە بوون بەهۆی زۆر خواردنەوەی شەرابەوە خەویان لێکەوتووە. If only I could get on board, I might be able to return her to her captain. تەنها بۆی کە من بگەڕێمەوە سەری ئەوە دەتوانم کەشتێکە بۆ کاپتنەکەی بگەڕێنەوە. I knew what I needed to do. زانیم کەوا پێویستە چی بکەم. I sat up and started paddling again. هەستامەوە و دەستم کرد بە سەولێدان دووبارە. Despite water coming into the boat, I went on paddling until at last I was close to the ship. سەرەڕای ئەوەی کەوا ئاو دەهاتە ناو کەشتیەکەوە من بەردەوام بووم لە سەولێدان تاوەکو لە کەشتیەکە نزیک بوومەوە. I could see that one of the booms was hanging out over the side of the ship, and when a large wave came, I pushed myself up and reached for her. لەو کاتەدا یەکێک لەو ستونانەی کەشتیەکەم دیت و ئەتوانیم خۆم بگەینمە ستونەکە و بەهۆی شەپۆڵێکەوە خۆم بەرز کردەوە و خۆم گەیاندە سەر ئەو ستونە. Drill hands. As I dropped down onto the disc, the ship came into the wind, swung around and nearly threw me back into the sea. کەشتەکە بەهۆی شەپۆڵەوە خولایەوە و هەروە من دووبارە فڕێداوە ناو دەریا. I managed to stand up and then I saw a man lying dead further along the disc. بەهەر شێوەیەک بەیەک خۆم گەیاندەوە سەری و هەستامەوە. لەو کاتەدا پیاوێکم بینی، جەسەی پیاوێکی مردووم بینی کە لەسەر کەشتێکە کەوتبوو. Near him was Israel Hands sitting against the side of the ship. لە نزیک ئەوە ئیزرائیل هاندز بوو کەوا پشتی خۆی بەلایەکی کەشتێکەوە نابوو. His eyes were closed and his face was white. چاوەکانی داخرابوون و هەروەها ڕەنگی دەموچاوی سپی بوو هەڵگەڕابوون. I could see blood on the disc and a large cut on his leg. لە نزیک قاچی خوێن لەسەر کەشتێکە خوێنێکی زۆر ڕژا بوو و قاچی دیار بوو کەوا بریندار بوو. I thought that the two men must have killed each other. لەو کاتەدا پێم وابوو کەوا ئەو دوو پیاوە دەبێت یەکتریان کوشت بێت. At that moment, Israel moved a little and asked me to get him some brandy. لەو کاتەدا ئیزرائیل تۆزێک جوڵایەوە داوای لێ کردم هەندێک
شەرابی براندی لۆ بینم. I quickly went down to the cabin. من بە خێرایی بەرەو کابینەکە ڕۆیشتم. It looked terrible and was covered in empty bottles, but I managed to find a little brandy as well as some biscuits, cheese and raisins for myself. کابینەکە زۆر پیش ببوو لەگەڵ بتڵی بەتاڵ، بەڵام بە هەر شێوەیەک بێت کەەوە هەندێک شەرابی براندیم دۆزیەوە و هەروە هەندێک بسکیت و پەنیر ئەوە مێوش بۆ من. After drinking the brandy, Israel was stronger and asked me where I had come from. کاتێکەوە ئیزرائیل هەندێک شەرابی خواردەوە، تۆزێک تااقەت و هێزی کەوتەوە بەر و پێیوتم کەوا من لەکوێوە هاتووم. I have come to take the ship, I replied, and please think of me as your captain. من هاتووم بۆ ئەوەی کەوا کەشتێکە بەم وەتکای وەکو کاپتن سەیرم بکە ئێستا. He looked at me but said nothing. سەیری کردم و هیچی نەوت. Then I pulled down the pirate's black flag and threw it onto the sea. دواتر من ئاڵاڕەشەکەی چەتەکانم هێنا خوارەوە و فڕێمدە ناو دەریا. I did not trust Israel's hands, but I knew that I could trust him on one point. من هیچ باوەڕم بە ئیزرائیل هانز نەبوو، بەڵام لە یەک خاڵدا دەمتوانی کەوا باوەڕی پێ هەبی. We both wanted to beach the ship somewhere safe, where she could easily be returned to the sea. هەردووکمان تەنها ئەومان دەوێتەوە کەشتێکە بگەینە ڕۆخ دەریا بۆ شوێنێکی سەلامەت و بۆ ئەوەی بە ئاسانی بۆ جارێکی تر بیگەڕێنینەوە ناو دەریا. Hans offered to tell me how to do it. So, with Hans giving me step-by-step instructions, we brought the ship slowly into the north inlet. Hans پێیوتم و هەروەست هەنگاو بە هەنگاو ڕێنمایەکانی دامێکەوە چۆن کەشتێکە لێ بخۆڕم و منیش توانیم کەشتێکە لەسەر خۆی بگەڕێنمەوە باکووری دەرچەکە. Then he cried, "Now, my boy," and I turned the ship quickly and she started to move towards the shore. اینجا بە هاوارەوە پێیوتم ئێستا کورە و هەروەها من بە خێرایی کەشتێکەم بەرەو قەراغ دەریاکە برد. While waiting for the ship to beach, I turned to face Hans. کاتێکەوە کەشتێکە خەریک بوو ڕاوست، سەیری هانسم کرد. When our eyes met, we both cried out. کاتێکەوە چامان بە یەکتری کەوت، هەردووکمان هاوارمان کرد. My cry was of fear, because he was now standing and had a knife on his hand. هاوارەکەی من لەبەر ترسەوە بوو، چونکە هانس لەو کاتەدا ڕاوستا بوو، هەروەها چەقۆکەی بەدەستەوە بوو. His was a cry of attack. هەروەها هاوارەکەی ئەو بۆ هێرشکردن بوو. He came towards me, but I ran to the side, pulling one of my pistols out from my belt as I moved. ئەو بەرەو ڕووی من هات و منیش ڕام کرد و بەرەولایەکی کەشتێکە ڕۆیشتم و لەو کاتەدا یەکێک لە تفەنگەکانم دەرهێنا. At that moment, the ship ran onto the shore and with a huge and sudden movement fell over to one side. کاتێکەوە کەشتێکە بەرەو قەراغی دەریاکە دەڕۆیشت، بە جوڵەیەکی مەزن و لە ناکاوەوە کەشتەکە کەوتە سەر لایەکی. We both fell down onto the disc, but I jumped up again and started to climb the nearest mast. هەردووکمان کەوتینە سەر کەشتێکەوە و من بە هەر شێوەیەک بێت توانیم هەڵبستمەوە. On getting high up the mast, I stopped to load my two pistols. و لە کاتێکەوە هەستامەوە توانیم تفەنگەکانم پڕ بکەمەوە. Hans began to come up the mast after me, and then he stopped climbing and threw his knife at me. Hans بە دوام کەوتبوو و لە ناکاو ڕاوستاو و چەقۆکەی تێگرتم. Despite the fact that it hit me in the shoulder, I fired both my pistols. ئەمە لە کاتێکدا کەوا چەقۆکە بەرشانم کەوت، منیش لەو کاتەدا هەردووک دەمانچەکانم تەقاند. Hans cried out and fell into the water below.
هەند هاواری کرد قیژاندی وە کەوتە ژێر ئاوەوە. piece of it ئەمیان جۆرە دراوێکە. After a few moments of fear, I saw that the knife hadn't hurt me much, and I climbed slowly down. دوای چەند ماوەیەک لە ترس و دڵەڕاوکێ دیتم کەوا ئەو چەقۆی کەوا زرەڵ هەند بۆی فڕێداوە دیارە زۆر برینداری نەکردیە. اینجا منیش هاتمە سەرەوەی کەشتێکە. Hands was dead in the water. Hands لە ناو ئاوەکەدا مرد. I got rid of the other body by lifting it over the side of the ship to join hands. هەروەها من دەستەی مردۆکەیت کردشم فڕێدا لەلایەکی کەشتێکەوە فڕێدا ناو ئاوەکەوە لە نزیک هاندسەوە. Before leaving the ship, I pulled in as many as the sails as I could. پێشەوەی کەشتەکە بەجێ بێڵم هەتا لەتوانامدا بوو زۆرترین چارۆکەکانم هێنای خوارەوە یان ڕاکیشە خوارەوە. Then I dropped down into the water and walked to the beach. دواتر خۆم فڕێدا ناو ئاوەکە و بەرەو کەنار دەریاکە ڕۆیشتم. I was very excited and could not wait to get back to the stockade to tell the others that I had caught the ship back. من زۆر دڵخۆش بووم. نەم دەتوانی چاوەڕێ بکەم بۆ ئەوەی بگەڕێمە و سنگەرەکە هاوڕێکانم بڵێم کەوامە کەشتێکەم دەست کەوتوتە ئێستا. It was late at night by the time I found my way to the stockade. درەنگانی شەو بۆ کاتێک کەوا ڕێگای سنگەرەکەم دۆزیەوە. As I came towards the gate, I was pleased to hear the sound of my friend snoring. کاتێک کەوا گەیشتمە لای دەرگای سنگەرەکەوە بێ زۆر دڵخۆش بووم بەوەی گوێبیستی پرخەپرخی هاوڕێکانم بوو. Then, when I walked in, a strange voice suddenly cried out, Piece of it, piece of it, piece of it. دواتر کاتێکەوە چوومە ناو سنگەرەکەوە دەنگێکی غەریب هاواری کردووتی piece of it سێجار دووبارەی دەکاتەوە. It was Silver's parrot Captain Flint. ئەوە تووتێکەی سلڤە بوو کە پێیان دەگوت کاپتن فلنت. There was no time to think. هیچ کاتم نەبوو بەوەی بیر بکەمەوە. The men woke up immediately and Silver cried, Who goes there? هەموو پیاوەکان ڕاستەوخۆ لە خەو هەستانەوە. سلڤە هاواری کردوتی ئەوە چییە دەستەوێندەر؟ I tried to run away, but it was impossible and they soon caught me. من هەوڵم دا یەک تۆزڕا بکەم بەڵام ئەو شتە مەحاڵ بوو چکەوان یەکسەر ڕاستەوخۆ منیان دەستگیر کرد. Silver ordered someone to go and get a torch and I waited for the light to come. Silver یەکێکی داوای لە پیاوێک کرد کەوا بچی چرایەک بێنێ و منیش لەوێ چاوەڕێم کرد هەتاوەکو ڕووناچیەکە دابگیرسێنم. کۆتایی بەشی هەفتەم. هیوادارم سوودی هەبوو بێ خوتای بێخۆشەویستەکان و دووبارە پێتان دەڵێمەوە کویزەکە لەبیر نەکەن و توکای ئەگەر هەر پرسیارێک یاخود تێبینێک شتێکتان هەیە دەتوانن لە کۆمنت بۆمی بنووسن.